أحوال بناء الفعل الماضی، دۆخەکانی بنائی فعلی ماضی. الأمثلة، نموونەکان، أولا، اشتد البرد، سەرماکە توند بوو. ثانیا، ثار الغبار، دووەم، خۆڵەکە بەرز بوویەوە. ثالثا، نزل المطر، سێیەم، باران باری. رابعا، الأولاد لعبوا، چوارەم، منداڵەکان یارییان دەکرد. خامسا، الرجال سافروا، پێنجەم، پیاوەکان سەفەریان کردووە. سادسا، العمال تعبوا، کرێکارەکان ماندوو بوون. سابعا، فتحت الباب، حەوتەم، دەرگاکەم کردەوە. ثامنا، تلقفت الکرە، هەشتەم، تۆپەکەم گرت. تاسعا، اخذت جائزە، نۆیەم، خەڵاتێکم وەرگرت. عاشرا، صدقت فی قولک، دەیەم، لە قسەکانتا ڕاست دەکەیت. الحادی عشر، عدلت فی حکمک، لە حوکمدانەکاندا دادپەروەری بوویت. الثانی عشر، احسنت الی الناس، چاکەت لەگەڵ خەڵکا کرد. الثالث عشر، البنات تعلمن الحیاکە، کچەکان فێری دوورین بوون. الرابع عشر، الامهات اطعمن اولادهن، چواردەم، دایکەکان خواردنیان بە منداڵەکانیان دا. الخامس عشر، الفتیات رتبن المائدە، پازدەم، کچەکان سفرەکەیان ڕێکخست. السادس عشر، خرجنا الی الحقول، شازدەمین، چووین بۆ کێڵگەکان. السابع عشر، استنشقنا الهواء النقی، حەڤدەم، هەوای پاکمان هەڵمژی. الثامن عشر، قطفنا الازهار، هەژدەم، گوڵەکانمان لێکردەوە. البحث، لێکۆڵینەوە. اذا نظرنا فی الامثلە المتقدمە، ئەگەر سەیری ئەم نموونانەی سەرەوە بکەین، رأینا ان کل مثال فیها یشتمل علی فعل ماضی، سەیرەکەین هەر هەموو فعلەکانی ئەوانەی کە لە سەرەوە هاتووە فعلی ماضین، وقد عرفنا فی درس سابق ان الافعال الماضیە کلها مبنیە، وە ئێمە لە دەرسەکانی ڕابردوو بۆمان دیار کەوت کەوا الافعال الماضیە هەر هەموویان مبنین. فالافعال التي في هذه الامثال في هذه الامثلە اذا تكون مبنیە کەواتە هەموو ئەو فعلانەی لەم نموونانەدا هاتووە مبنین. ونريد ان نعرف في هذا الدرس احوال بنائها ئێمە دەمانەوێت بزانین دۆخەکانی بیناء لە فعلی ماضی چۆن چۆنیە؟ لأجل ذلک نتأمل الامثلە الثلاثە الاولی، سەیری سێ نمونەی یەکەم دەکەین، فنری الافعال الماضیە فیها، سەیری ئەم فعلە ماضیانە دەکەین کە بریتین لە، اشتد، ثار، نزل، ئەگەر سەیری هەر هەموویان بکەین، لم یتصل بآخرها شیء، بە هیچ شێوەیەک هیچ شتێک لە لە دواوەوەیان نەهاتووە، ونری ان آخرها مفتوح، و سەیری کۆتا پیتەکان بکەین دەبینین فەتحەدارە واتە فەتحەی لەسەرە، ولو تتبعنا الفعل الماضی الذی لم یتصل به بآخره شیء فی ای ترکیب رأینا آخره مفتوحا، ئەگەر سەیری بکەین ئەمە بۆمان بەدیار دەکەوێت کە لە کۆتاییەکانی ئەم فعلانە هەر هەموویان فەتحەیە. وبذلک نستطیع ان نقول ان الماضی یبنی علی الفتح فی هذه الحال، ئێمە لێرەوە بۆمان بەدیار دەکەوێ دەتوانین بڵێین کەوا فعلی ماضی مەبنی دەبێ لەسەر فەتحە لەم کاتانە کە بریتیە لەوەی کەوا هیچی پێوە نەنووسێ لە کۆتاییەکەیا. وإذا تأملنا الأمثلة الثلاثة الثانیە، ئەگەر سەیری نموونەی سێیەم بکەین لە نموونەکانی دووەما دەبینین، رأینا أن الأفعال، سەیری دەکەین ئەم فعلانە، لعب، سافر، تعب، ئەمانە ئەم سێ فعلەیە، قد اتصل آخر كل منها بواو تدل على أن الفعل صدر من جماعة الذکور، سەیر دەکەین ئەمانە لە کۆتاییەکەیان واوێک هەیە ئەم فعلانە، لعبوا، سافروا، تعبوا، ئەمەش بریتیە لەوەی کەوا ئەم واوەی پێی ئەگوترێ واوی جەمەعی بۆ نێر لە زمانی عەرەبیە، ورأینا ذلک الآخر مضموما، وە لە کۆتایەکەش ئەبینین فعلی ئەم فعلانە لە کۆتایەکانا مضمومە ضمەی لەسەرە، ولو اننا تتبعنا كل فعل ماض اتصلت به واو الجماعە، ئەگەر بیبینین سەیری بکەین لە کۆتایی هەر فعلێکا کە واو جەماعی پێوەیە، لوجدنا آخره مضموما، بۆمان بەدیار دەکەوێت کەوا ئەم فعلانە فعلی ماضی ئەگەر واوی پێوە نووسا ئەوە ضمە دێتە سەری، ومن ذلک نعلم ان الماضی یبنی علی الضم اذا جاء علی هذه الصورە. کەواتە بۆمان بەدیار دەکەوێ کە فعلی ماضی مەبنی دەبێ لەسەر الضمە ئەگەر واوی پێوە نووسا لە کۆتاییا. وحین ننظر الی الافعال الماضیە فی بقیە الامثلە ئەگەر سەیری هەر هەموو فعلە ماضیەکان بکەین لە نموونەکانی ئەوانەی کە ماوەتەوە. نرى أن أنها اتصلت مرة بتاء متحرکە، سەیر دەکەین ئەم فعلانە جارێکیان تاء متحرکەی پێوە نووسراوە، بەڕێزان تاء متحرکە واتە تو تا تی، و مرة بنون تدل على جماعة الإناث، نون نسوەی پێوە نووسراوە کە جەماعیە واتە کۆی مێیە، و تسمى نون النسوە پێی ئەگوترێ نون النسوە، نسوە واتە ئافرەت، و أخرى بكلمة نا ئەبینین لە فعلێک لەو فعلانە نای پێوە نووساوە، پێوە لکاوە، الدالة علی الفاعل کە بریتیە ئەمە ئەو نایە لێرە بە مەعنای فاعل دێ. ونرى آخر كل فعل منها ئەگەر سەیر بکەین لە کۆتایی هەر هەموو ئەم فعلانە ساکنا ئەبینین هەر هەموویان ساکنن. ولو أننا تتبعنا جميع الأفعال الماضية ئەگەر سەیری هەر هەموو فعلە ماضیەکان بکەین التي اتصلت اواخرها بتاء المتحرکە، ئەگەر سەیری بکەین هەر هەموویان کە کۆتاییان بە تائێکی متحرکە هاتووە وەکو گوتمان تو، تی، تا، او نون نسوە یاخود کۆتاییەکەی بە نون نسوە هاتووە، او نا الدالە علی الفاعل یاخود نا کە دەلالەتە لەسەر فاعلیەتی، لوجدنا اواخرها ساکنە کۆتایی ئەم فعلانە کە فعلی ماضیە کۆتایەکەی سکونە، ومن ذلک نعلم ان الماضی یبنی علی السکون فی هذه الحالات، بۆمان بەدیار دەکەوێت کەوا فعلی ماضی ئەگەر ئەم شێوە و ئەم دۆخەی بەسەردا هات مەبنی دەبێت لەسەر سکون. القاعدە، ڕێزمان، الرابع والثلاثون، قاعیدەی 34ەم، الفعل الماضی یبنی علی الفتح الا اذا اتصلت به واو الجماعة فیبنی علی الضم او اتصلت به تاء المتحرکە او نون النسوە او نا الدالە علی الفاعل فیبنی علی السکون. بەڕێزان هەموو کاتێک الفعل ماضی بە بەردەوام یبنی علی الفتح مەبنیە لەسەر فەتح تەنها ئەگەر واوی جەماعەی پێ لکا ئەو کاتە پێی ئەگوترێ مبنی علی الضم وە یاخود ئەگەر تاء متحرکە و نون نسوە و ناء ی پێوە نوسا ئەو کاتەیە پێی ئەگوترێ یبنی علی السکون یاخود مبنی علی السکون.